گەشتوگوزار لە وڵاتان بە یەکێک لە سەرچاوە سەرەکییەکانی داهات دادەنرێت، تەنانەت ئەو وڵاتانەی کە نەوت و پیشەسازی و تەکنەلۆژیایان تیادا بەهێزە، گەشتوگوزار بۆتە یەکێک لە سەرچاوە گرنگەکانی ئابووری. گەشتیاری نەچۆتە چوارچێوە لە چوارچێوەیەکی ئابووریەوە. ئابووریناسێکیش دەڵێت لە هەرێمی کوردستان حکوومەت نەیتوانیوە سوود لە گەشتوگوزار وەربگرێ بۆ بودجەی گشتی، ئەو داهاتە زۆرەی لە ڕووی گەشتیارییەوە دێتە کوردستان بۆ کۆمەڵە کەسێکی دیاریکراوە و ناگەڕێتەوە بۆ بودجەی گشتی، هۆکارەکەشی قۆرخکردن و بە سیستەم نەکردنی ئەو کەرتەیە. ئێستا ئەگەر تۆ باسی ئەوە کەی ئەو پارەی کە دێتە وڵاتی ئێمەوە پارەکە بۆ کۆمەڵە کەسێکی دیاریکراوە ناچێتە گیرفانی هەموو کەسەوە لەوەیە هەولێر لە سلێمانی هەولێر و سلێمانی فەرقی هەبێت ناوچە بۆ ناوچە فەرقەکات لە هەولێر لەوەیە جیاوازیەکی هەبێ بەڵام سنوورێکی وەکو سۆران یان ڕواندز یان چۆمان کەم ینی ئیسپادەی لێکرێ پارەکەش ناچێتە بودجە ناو چوارچێوەی بودجەی گشتیەوە لەبەر چیش ناچێت چونکە بە شێوەیەکی سیستەماتیک ڕێک نەخراوە باجەکان و ڕسومات و ئەو شتانەی کە لەسەر کۆمپانیەکانە لەسەر شوێنە گەشتیارەکانە ڕێک نەخراوە کە بە شێوەیەکی جوان بچێتە بودجەی گشتیەوە. هەڵکەوتەی جوگرافیایی کوردستان، بوونی کەش و ئاو و هەوایەکی سازگار وایکردووە لە هەر چوار وەرزی ساڵ گەشتیار ڕوو لە ناوچە جیاوازەکانی کوردستان بکەن، بەڵام ئەم دەرفەتانە نەبوونەتە هۆکار بۆ بەهێزکردنی ئەو کەرتە بۆ ئەوەی ببێتە بەدیلی پیشەسازی نەوت. بەرپرسێکی گەشتیاریش لە قەزای ڕەواندز دەڵێت، لە هەوڵی بەرزکردنەوەی گەشتیارداین و ئەمانهەوێت شوێنە گەشتیارییەکان موڵکیەتەکەیان بخەینەوە سەر حکومەت. هەروەها ئێستا لە پلاندایە کە زۆربەی شوێنە گەشتیارییەکان بخرێنەوە سەر موڵکیەتەکەیان بگەڕێتەوە سەر حکومەت و سەر وەزارەتی دارایی یاخود دەستەی گشتی گەشتوگوزار بۆ ئەمەش پلانی باش هەنگاوی باش هاوێشتراوە بۆ نمونە ئێستا ئێمە لە بێخاڵ سیاحە 7000 مەتر حەق تەسەڕفی لێی هەیە ئێستا هەمویان حازر کراوە ڕەنگە لە خلالی ئەم مانگە موزایەدەی لەسەر بکرێت و بە گرێبەست بدرێتەوە هاوڵاتیان. دەڤەری سۆران 80% ی ناوچە گەشتیارییەکانی پارێزگای هەولێر پێکدەهێنێت و زۆربەی گەشتیارەکانی ئەو پارێزگایە ڕوو لە دەڤەری سۆران دەکەن. بەپێی ئاماری گەشتوگوزاری سۆران لە ساڵی ڕابردوو 95 هەزار گەشتیار لە ناوچە گەشتیارییەکان ماونەتەوە و ئەوانەی تەنها سەردانی ناوچەکەشیان کردووە لە شوێنی حەوانەوە نەماونەتەوە سەرووی یەک ملیۆن کەس بووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.